سلام فێرخوازە ئازیزەکان لەوانەی کۆمەڵایەتی بابەتی جیۆگرافیا بەشی چوارەم وانەی پێنج دەرامەتەکانی ئاو باز دەکەین. سەرچاوەکانی ئاو لە عێراق. ئەی بەفر و باران ساڵانە ڕێژەیەکی زۆر بەفر و باران لە عێراق دەبارێت. بی ئاوی سەرزەوی مەبەستیشمان لە ئاوی چەم و ڕووبار و جۆگەکانە. سی ئاوی ژێرزەوی ئەو ئاوەیە کە لە ژێر زەوی پەنگی خواردۆ لە ڕێگەی بیرەوە دەهێننە سەر زەوی. دی پرۆژەکانی ئاو ئاودێری چەندین پرۆژە لە عێراق بەمبەستی ئاو ئاودێری و گلدانەوەی ئاو لە عێراق دروست کراون. بڕی ئاو جۆرەکەی بەندە بەم هۆکارانە. ئەی زۆر و کەمی ئاو. بی زۆر و کەمی بەفری سەرکێوەکان. سی ڕووپۆشە سەهۆڵ بەندانەکان. سەرچاوە گرنگەکانی ئاو لە عێراقدا. یەکەم بەفر و باران. بەفر و باران بە سەرچاوەیەکی سەرەکی ئاوی سەر زەوی ئاوی ژێر زەوی دادەندرێت. بەفر بە زۆری لەسەر لووتکەی چیاکانی هەرێم کۆ دەبێتەوە و لە وەرزی بەهار و هاوین دەتوێتەوە. دووەم ئاوی سەر زەوی. مەبەستمان لە ئاوی ڕووبار و چەم و جۆگە و دەریاچە و زەلکا و دەریاچەکان دەگرێتەوە. بڕی ئەو ئاوە بەندە بە ڕێژەی بەفر و باران. ئەو ساڵی بەفر و باران زۆر دەبارێت، ئاوی سەرزەوی زۆر دەبێ و بە پێچەوانەشەوە. سێم ئاوی ژێر زەوی. ئەو ئاوانەیە کە لە ناخی چینەکانی زەوی کۆبوونەتەوە و پەنگیان خواردووە کە دەرفەتیان بۆ ڕەخساوە لە دەرزی زەوی لە شێوەی کانیا و چاوک دەرکەون، یان مرۆڤ خۆی بەدوایدا دەگەڕێت و بیری بۆ لێدەدات و دەیهێنێتە سەر زەوی و دواتر بۆ زۆر مەبەست سوودی لێوەردەگرێت بەتایبەتی بۆ کشتوکاڵکردن. گرنگترین ڕووبار و لقەکان لە عێراق. گرنگترین ڕووبار و لقەکان لە عێراق یەکەمیان ڕووباری دیجلەیە، دووەمیان ڕووباری فراتە. یەکەم ڕووباری فرات. هەردوو ڕێژگەی فراتسو و مراتسو لە چابەرزەکانی بەشی باشووری خۆرهەڵاتی تورکیاەوە هەڵدەقڵێن. لە نزیک شاری کیپان یەک دەگرن. فراتسو و مراتسو لە نزیک شاری کیپان یەک دەگرن و ڕووباری فرات پێکدێنن. لە شاری فەلوجە فرات لە دیجلە نێزیک دەبێتەوە. درێژی ئەم ڕووبارە 2900 کیلۆمەترە. دووەم ڕووباری دیجلە. درێژی ئەم ڕووبارە 1680 کیلۆمەترە لە بەرزایەکانی تورکیاەوە سەرچاوە دەگرێت و لە گوندی فیشخابور دێتە زەوی زەویەکانی هەرێمی کوردستان. کاتێک دێتە زەویەکانی هەرێمی کوردستان دیجلە چەند لقێکی تێدەڕژێت، وەکو خابور، زەی گەورە، زەی بچووک، زەی سیروان، زەی دیالە. شەط العەرەب. دیجلە و فرات لە گەرمەت عەلی یەک دەگرن، شەط العەرەب پێکدێنن. شەط العەرەبیش تاکە ڕێگەی ئاویە بۆ مەبەستی بازرگانی. چوارەم دەریاچە و زۆنک و زەلکاوەکان. دەریاچە بریتیە لە نزمەیەک کە بە ئاو پڕ بۆتەوە. دوو جۆر دەریاچەمان هەیە، دەریاچەی سروشتی و دەریاچەی دەستکرد. زۆنک و زەلکاوەکان ئەمانەش ڕووبەرێکی فراوانی ئاوین دەکەونە باشووری عێراق، وەکو زۆنکی حەمارە و حەوێزە. پوختەی باس. سەرچاوە گرنگەکانی ئاو لە عێراق. ئەی بەفر و باران. بی ئاوی سەر زەوی. سی ئاوی ژێر زەوی. لە عێراق دوو ڕووباری سەرەکی هەیە، دیجلە و فرات. شەط العەرەب لە بەیەکگەشتنی هەردوو ڕووبار دیجلە و فرات پێکدێت. دەریاچە بریتیە لە نزمەیەک کە بە ئاو پڕ بۆتەوە. سوپاس بۆ گوێگرتنتان.